حوتی مانگی تشرینی یکمی سالی 2001 امریکا لە تۆڵی ڕووداوی 11 سپتەمبەردا واتە بە کەمتر لە یەک مانگ لە داڕووخانی هەردوو تاوەری بازرگانی نیویۆرک بە پاساوی کۆتایی هێنان بە مەترسیەکانی ڕێکخراوی قاعیدە و ئوسامە بن لادن هێرشی کردە سەر دەسەڵاتی تالیبان و ئەفغانستانی داگیر کرد لە پشم و دروشمەکانەوە مانجی سەرەکی ئەمریکا پاراستنی بەرژەوەندیەکانی و هێشتنەوەی دەسەڵاتەکانی خۆی و دەوڵەمەندکردنی کۆمپانیەکانی حەشاردراوە لە سەروبەندی یادی ڕووداوەکانی 11 سپتەمبەر تەلاڵ ئەبوو غەزالە بیرمەندی فەلەستین و ئەردنی لە گفتوگۆیەکدا دەگێڕێتەوە کە دوو ڕۆژ بەر لە ڕووداوەکانی 11 سپتەمبەر بەڕێوە بووە بۆ نیویۆرک بەو مەبەستەی لە 11 مانگدا بەشدار بن لە کۆبوونەوەیەکی سەربەنەتەوە یەکگرتوەکان بە ئامادەبوونی کۆفی ئانان سەرۆکی ئەوکاتی ڕێکخراوەکە بەڵام کە گەیشتونەتە پاریس پێیان ڕاگەیاندوون کۆبوونەوەکە دواخراوە بۆ دوو مانگی دیکە هەروەها ئەو دەڵێت ئەوەی من تێیگەیشت بم 11 سپتەمبەر ئامادەکاری بۆ کرابوو بەو هۆیەوە کۆبوونەوەکەی ئێمە هەڵوەشایەوە باز لەوەش دەکات کە هەرگیز ناکرێت لە ڕووی تەکنیکیەوە فڕۆکەیەک خۆی بکێشێت بە باڵەخانەیەکی بەرزاو هەموو ئاسن و دیواری باڵەخانەکە لەگەڵ زەوی تەخت بێت و بێتە خوارەوە پرسیارەکە ئەوەیە کە گرنگی ئەفغانستان بۆ ئەمریکا چییە و بۆچی داگیری کرد لە ڕووی دەوڵەمەندیەوە ئەفغانستان یەکێکە لەو وڵاتانی کە خاکەکەی خاوەنی بەشێکی زۆر لە کانزا تایبەتمەندەکانە ساڵی 2013 نەتەوە یەکگرتوەکان و یەکێتی ئەوروپا لە راپۆرتێکی هاوبەشدا ئاشکرایان کرد کە بەهای بەروبوومی ژێرزەمینی ئەفغانستان دەگاتە زیاتر لە 1 تریلیۆن دۆلار کە هێشتا بەشی زۆری دەستی بۆ نەبراوە لەوانەش خاوەنی 60 ملیۆن تەن کانزای زیوە کە پێکاتی سەرەکیە لە دروستکردنی هێڵی کارەبا هەروەها ئەفغانستان دەوڵەمەندترین وڵاتی جیهانە لە کانزای لیسیۆم کە ئەم مادەیە بەکاردەهێنرێت بۆ دروستکردنی ئامێری ڕاکێشان و خەزنکردنی وزەی خۆر ئاژانسی وزەی نێودەوڵەتی پێی وایە لە ساڵی 2040دا پێویستی ئەو کانزایە بۆ 40 هێندەی ئێستا زیاد دەکات لەگەڵەوانشدا ئەفغانستان خاوەنی 1 ملیار و 600 ملیۆن بەرمیل نەوتی خەزنکراوە کە نرخەکەی دەگاتە 107 ملیار دۆلار هەروەها 16 تریلیۆن پێچوار گۆشەی لە غازی سروشتی هەیە بەرووومێکی دیکەشی بوونی بەردی ئەڵماسیە کە بە بەردی پیرۆز ناو دەبرێت و نرخی هەر 200 میلی گرامێکی 150 دۆلارە لەگەڵ هەموو ئەوانەدا ئەفغانستان پێگەیەکی ستراتیژی هەبووە بەلای ئەمریکاوە بۆ دروستکردنی پێگەیەک لە ئاسیای ناوەڕاست ئەوەش بۆ گەیشتن بە نەوتی دەریای قەزوین و گواستنەوەی لە ئەفغانستانەوە بۆ کەنداو باوتەی عەبدوڵڵا نوفێسی سیاسەتمەدار و بیرمەندی کوویتی لە ساڵی 1993 ئەمریکا پاش هەرەسی سۆڤیەت پلانی بۆ گەیشتن بە ئاسیای ناوەڕاستداناوە و لەو کاتەوە هیوای لەسەر بنیاد دەنێت بەڵام لە کۆتاییدا خەونە گەورەکەی ئەمریکا بە شکست کۆتایی هات